سلاو بینه رانی بارز من ناوم نباز نور الدین پیشم کوتاه فروشی ام برام یه زیاتر پیشگام تام پی بناستنم فرمول اگر ما بن اما سرتا امیشه لباکم گمان ما و تبک لسال یشتاکان و خریق بباکم و دواتر امش توانی ما نبروی پی بدین و زیاتر برو پیشی ببین سرتا با کول بری بوا دواتر با عربانه گیر آمانه تقریبا ده سال عربانه من پی بوا دوات و چند سالک پیکاب من پی بوا و دواتر بلین لسر مزگ لمال و ماشکان من دانا و تا گیانو من بم آسه استو که استاد سپاس با خود دکانه که من گفته تر بود زیاده بدم آبیا. سرتا بیشتر که لباق ما رو مانم تو اما هر بردم لگل باق ما بین لی دانه برای بین و تو اینی من زیادتر برای اشکه بین و لگل بروین و سال با سال و کد با کد مدل و شواستی تازه تر مانی نوا هر سال با پی مدلی خوی ماش مانه نوا بله هر موسم با پی مدلی خوی ماشی تازه مانه نوا خاص اگزوری دسر بابت کلاسیکی کن اما تو اینی من که چند مدلی جوان دروس کوی نوانه مدلی سال هفته کان ماه نو تو به همان کوالیتی و به همان شوازی خوی ولن لسال هفته کان مدلی کراسی ولن حوزی با کان بود کراسی کی جوان تو ل ولن نقیم هبو و بیان نقیمی شبو چن الوانی کی تیاد هبو و کراسی شاخ و داغ ک اوش ری سال هفته کان بود ک اوش مدلی کی جوان و کشکب بود ک استه نامانه تو و بابتی خامکو و ارگانزه و آنش لیسته در بابتی که بشاری قدیم ابو هنه امانته و بایسته
ماشەکانمان زۆربەی هاوردەی سین و هیندستان و دوبەیە، بەڵام زیاتر لە سین بۆمان هاوردەکەن و بازرگانەکان بە شێوەیەکی بەرچاو هاوکارمانن کە لەسەر خواستی خۆمان ئەو مۆدێلانە کە خۆمان مەبەستمانە بۆمانهێن و نرخێکی گونجاو ئەگەیەنن بەدەستمان. ئیستان بابەتانەمان هەیە، ئەمانە ماشی توڵە مووری لەسرە بڵین کەەوە کراسن لە یەک ئەمانە. ئەم مۆدێران ئەم ساڵ بە شێوەیەکی بەرچاو مۆدێتی و داواکی زۆری لەسرە هەیە بریسکە و هەیە پولەکەشی لەسرە. ئەمانەم ساڵ زۆر زۆر خواستی لەسەر ئەم مۆدێلانە. مەشان یەکێکە لە مۆدێلەکانی تر کە قماشێکی زۆری لەسرە، ئەمە قماشی سوڵتانی پیاڵن. تەختی قماشەکەی جۆرجێتە و قەیپەی لەسرە، لەسەر قەیپەکەش تیمێکی لەسرە، شێوازێکی زۆر جوانە و بە شێوازی کوالەتی و جوان دروستکراوە و تەلەبێکی زۆری لەسرە. ئەم بازرگانەکان هاوکاریمانەکەن لەم بابەتانەش، هەر مۆدێلێکمانەوێت بۆمانەکەنە بەردەست و بە شێوازێکی جوان بۆمان دروستەکەن و بۆمان ئەنێرن. و ئێستا مۆدی سێپارچەشە، ئەمایان کراس و کەوا و هێلەکە داماناوە کە خواستێکی زۆر زۆری لەسرە لە ئێستادا ئەو شێوازە بابەتی. لە پێشتر بۆم باسکردن کە وتم مۆدی بابەتی کلاسیکانە، ئێستا ئەم شێوازانە بابەتی کلاسیکن، شێوازێکی جوانانەیە. ئەمایان کراسی شاخ و داخی پێڵێن کە خواستێکی زۆری لەسەر ئەم ساڵ، ئەمەی ساڵی حەفتاکانە کە ئێستا هاتووتەوە. ئەم شێوازیان ئەمە کراسی حەوزی بۆکانی پێڵێن، ئەمە ژەری ساڵی حەفتاکانە هاتووتەوە کە ئەم ساڵ خواستێکی زۆری لەسەر بوو و بە هەمان کوالەتی خۆی دروستکراوەتەوە. ئەم بابەتەشیان ئەمەش مۆدێلی سێپارچەیە. ئەمە قماشەکەی خامەکە، ئەم خامەکە بڵێن هەر لە کۆنە هەبوو، ئێستا بە شێوازێکی جوان و تازە دروستکراوەتەوە هاتووتەوە. ئەمە شان هێلەکەی هەر قماشی خامەکی سادەیە، قماشی کراسی کرێبە، کرێبەکەش قماشێکی کوالەتی و جوانە. ئەوە ئەم ساڵ زۆر بابەتی مۆدی سێپارچە بوو ئەم بابەتانە. لە ئێستادا هێلەکی دوورامانە ئیشی دەستن کە بڵین دروستکراوی وڵاتی ئێرانن و لە ناخۆی خۆشمان دروستەکرێن، بەڵام لە وڵاتی ئێران بە شێوەیەکی هەرزانتر و کوالەتێکی باشتر بۆمان دروستەکەن، بۆیە زیاتر لە ئێران و هاوردەکەن. دیزانی خۆشمان هەیە کە بە سیم دروستەکرێ و بە بڵین چنین ئیشی دەستی لەسەرەکرێت بە کۆمپیوتەر دیزاینەکرێت، ئەویان شێوازێکی جوانتر و ڕێکوپێکتر وەردەگرێت.
هندك جال الشكاء هلي هلي برين معنا بيت لكاتي مشغول مشغولية جاري وكم قماشه كم تري برين بلا من الدوايا ابو مشتركه غورين عليك يا شي بو دروز بها وقماش شباب شباب كي جوان وريكوبيا ببردريات چونك اگر كواليتي ابد كي شبو خاطر اگر دروز سكاو قماشه او شتي كه داوي كدو تي در ناچ بون من كواي داوا كربان سلطي داوا كربان هله كي داوا كرب تي در ناچو لي خساره بيت ابي زور اگما دبرين ولا بيوانا كي بيت چونك ابي زور مهمه بو كوتا فروشي بو کسانی که آینه پیشه قلب جرند لسرتات استنگی و ناراحتی دیت بردمد باز نبه کوب دی به هر بردوام بید ابی حول بی که زیاتر بردوام بی تو لشکز نترسید و اگر کسی کش پیشه کتاب فروشیان هر پیشه کیتر حال دب جرد ابی سرتا تجربه لیور گرد شاگردی بکاد یعنی اگر کسی که نزی که پرسیاری لیب که تجربه لیور گرد نگ راسو خوب چیت ایشکو چون اگر راسو خوب چیت ایشکو لعنت بیاد تمایز زرر و زرر لب کرد و اش نتوانی هستی تو. اما سرتا تجربه کی باشه هم لگل او اینجا دواتر بر دوام بده و همو ایشکیش قازان جو زرری هیا ولی مگر هر بر دوام بید انشالله قازان جزیات ربی و سرگوت بود انشالله. زور سپاسی کانال سلیمانی اکن که سردانیان کردین و بسریان کردین وانه ای باید سرکوتنیان با خوازم و زور سپاسی بینرانی برازی شکن که تا ایسه لگل مابون سپاس دانکم دوباره بخیر بین سر چاو